ئەدمیراڵێک هەبوو کە دەیویست نەخشەی تەواوی جیهان بکێشێت بە مەبەستی ئاشتی. بەرپرسیارەتێکی گەورە دەگرێتە ئەستۆ بۆ ئەوەی لەسەر پێستی ئاسکێک نەخشەیەک بە پڕ وردەکارییەوە بکێشێت. ڕۆژان چوون و هاتن، نەخشەکە بۆ گەورەترین نهێنی لەلایەن زانایان. بسم الله الرحمن الرحیم سەرەتا بەخێراتنی کەناڵەکەتان ئەکەین ئێمە لە ساڵی 2021 چەند گەنجێکی شاری سۆران بووین دەستمان کرد بە پرۆژەیەک لە ژێر ناونیشانی ڕئیس پیری کە بە ناوی کەسێک کراوەتەوە کە لە ناو دەوڵەت عوسمانی ژیا بە ناوی ڕئیس پیری وەک باسم کردوە دژی پرتوگالیەکانی جەنگایە کە پرتوگالەکان کە هێرشان دەینا سەر کەناراوکانی مسلمانان لە ئەندەلوس و لە دەوڵەت عوسمانی چەند پیاوانێک دەرکەوتن لێکێک لەوانە باربارۆسا و یەکێکیان بە دەرەجەیەک ڕئیس پیری ئەمە کە تەماشای مێژووی تورکەکەین بە هەموو شێوەیەک هەوڵیاندا ئەم کابرا بکەنە موڵکی خۆیان لە کاتێکدا ئێمە توێژینەوەکی سێ ساڵەمان ئەنجامدا لەسەر ئەم کابرا بۆمان دەرکەت لەسەر دەستنووسەکانی خۆی بۆمان دەرکەت ئەو کابرا کوردە یەکەمین نەخشەی جیهانی لەسەر دەستی ئەو کابرا کێشرایە دوای ئەوەی کە زانیمان شتێکی گەورەیە هەوڵماندا بە هەموو شێوەیەک بتوانین پێشکەشی خەڵکی بکەین بە هەموو شێوەیەک مادیبوونمان بۆ کرد بەس بۆ ئەوەی تاکی کورد بزانێت کە ڕۆژێک لە ڕۆژان سەرکردەیەکی کوردی هەبووە کە ڕئیسی هەموو کەشتەکانی عوسمانی بووە ورەی بەرز بێتەوە با بڵێن شانازەتی کوردی بۆ بگەڕێتەوە لە کاتێکدا ئەمە ڕەسەڵەکی مسلمانەتی کورداتیمان دەرەخا نەوەک زۆرینەی پرۆژە و شت کە دێتەوە ناو کوردستان بریتە لە کاری ناخلاقی بە هەموو شێک دژە بە ئاینی کورد دژە بە ئەخلاقی کورد بەڵام ئەگەر بینەران و خۆشەویستان خەڵک سەیری فیلمەکە ئێمە بکەن سەیری پرۆژەکە ئێمە بکەن بە هەموو شێک ڕاچاوی خاری کاری ئەخلاقی کردو و ڕاچاوی دینی ئاین ئیسلامیشی کردووە. بسم اللە الرحمن الرحیم بە ناوی خوای بەخشندە و میهرەبان ماوەی شەش مانگە خەریکی دەرهێنانی فلیمی ڕیس پیرینە لە دەرهێنانی محەممەد علی سەلمان 25 ئەکتەر بەشداری ئەو فلیمیان کردێت تێدا ئەمەش وەکو گەنجی شارەکانی دیکە وەکو گەنجی شاری سۆران هیچمان کەمتر نییە لە گەنجی شارەکانی دی وڵاتەکانی دیکە زانایەک زانایەکی کوردی موسڵمان ئەناسێنینەوە بەو نەوەی ئێستا هەست دەکەم ئێستا لە کۆمەڵگا شتی زۆر بێمانا و بێسوود پەرەی پێ ئەدرێ ئێمە پێویستە بە تایبەتی گەنجەکانمان هەستنەوە کۆڵ نەدەن خۆیان بەرەو پێش ببن لەو بارانەی کە تێدا خۆیان نەبینینەوە بە تایبەتی ئێمە ئێستا ئەو فلیمە باس لە زانایەکی کوردی موسڵمانەکە کە نەخشەی گۆی زەوی کێشاوە لە هەمان ئەو نەخشەیە کە ئێستا ئەو نەخشەی گۆی زەوی هەیە ناسا دانی پێداناوە کە هەمان نەخشەیە لە 1930 گۆستاف ئەدۆلف دێسمان لە مۆزەخانەی تۆپقاپی لە تورکیا نەخشەی ئەو زانای مسلمانە ئەدۆزێتەوە و بەدواداچوونی بۆ ئەکات. تەنها ماندوو ئەبێ ئەگەرچی زیاتر لە پیاو حەزی منە زۆر زۆر باشە بۆ چونکە سبەی کاری زۆرمان پێش. خۆشبەختانە ئەمڕۆ پیری ڕەئیس نمایشەکەی لە سۆران پیری ڕەئیس فیلمێکی بەرهەمی کۆمەڵی گەنجی ئەم دەڤەری ئەم ئەم دەڤەرەیە ئامانجیان لەوەیە کە بتوانن توانای خۆیان لە بواری هونەری سینەمایی بەرجەستە بکەن تەبعەن ئەمەش یەکەم هەنگاویتیان توانیویانە بە کۆمەڵێک گەنج بە توانایەکی زۆر دیاریکراو و مەعدد فیلمێکی وا کواڵێتی باش بەرهەم بێنن و لە ڕووی دەنگ و ڕەنگ و سیما بەکرانی ئەو ئەو پێداویستانی کە لەبەردەستیان بۆ بەڕاستی من تا ئێستا ئەو بەشەی کە بینیومە بەشێکی زۆر باشە بەنسبەت ئەوەی کە هەنگاوی یەکەمە بۆیە جێگای دەستخۆشیە و جێگای گرنگی پێدانن خۆشببختین کە ئەم جۆرە گەنجانە لەم شارە و لەم لەم دەڤەرە هەن بەڵام ئەوەی بەداخەوە جێی ئاماژە پێکردنە ئەوەیە کە هیچ کەسێکی بەڕێوبەری هونەری ئەدەبی ئیداری لەم نمایشکردنەدا بوونی نییە ئەمە دوسێ پرسیاری گەورە لە خۆی هەڵەگری یەکێک لەوەی کە ئەوانە باوەڕیان بە توانای گەنجانی ئەم دەڤەرە نییە و دووەمیش ئەوەی کە خۆیان بەشی هونەر و یان بڵێن سینەمایان پێ هیچ شتێکی گرنگ نییە بۆیە ئەوە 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 جێی پرسیارە کە پێویست بوو خۆیان لێرە بان ببانە هاندەرێک بۆ ئەو گەنجانە و بۆ توانای ئەو گەنجانیان بەرز بنرخاندبا ببانە پاڵپشتێک ببانە چیایەک لە پشتی ئەم گەنجانە بەڵام بەداخەوە هەڵوێستێکی خراپ بوو و ئێمە چاوەڕێی ئەومان نەدەکرد. دێسمان کە یەکەم دۆزەرەوەی نەخشەکە بوو، جوانی نەخشەکە، دڵ و چاوەکانی دێسمانی کوێر کردبوو. پرسیارەکە لێرەدا ئەمەیە، نەخشەکە دەبێت چ نهێنییەکی لەخۆ گرتبێت؟